دوای تۆپی پێ، یاری لەشجوانی بە پلەی دووەم دێت لەلایەن خەڵک و ئەوانەی ئەنجامی دەدەن. لەشجوانی بریتییە لە جوڵانەوەی ماسولکەکان بەهۆی هەڵگرتنی قورساییەوە، واتە وەزنی تێدا بەکاردێت، لە ڕێگەیەوە ماسولکەکان بە تەکنیکێکی تایبەت دەجوڵێنرێن. لەگەڵ هەڵگرتنی قورسایی، ڕێککردنەوەی خواردن و خەوتن و خواردنی هۆڕمۆن دەبنە هۆی گەورەبوونی ماسولکەکانی جەستە. فریشتە فەلاح، ڕاهێنەر و یاریزانی لەشجوانی سەبارەت بە ناساندن و سوود و زیانەکانی لەشجوانی دەڵێت. شولارێکی جوان ئەبەخشێ بە جەستە و لە ڕووی تەندروستیشەوە سوودی هەیە، دوورمان ئەخات لە نەخۆشی. بە عام ئەگەر باسی وەرزش کەین چەنێک کاریگەری هەبێ لەسەر جەستەمان ئەوەنەش کاریگەری باشی هەیە لەسەر دەروونمان. سوودەکانی ئەوەیە کە دوورمان دەخاتەوە لە نەخۆشیەکانی دڵ و زەخت و شەکرە و سوودی بۆ joint و ماسولکەکان هەیە، بەهێز و بەقوەتیان دەکات و لەگەڵ ئەوەشا کە ئەم سوودانە ئەبەخشێت لە ڕووی مێشکیشەوە کە ئاماژەم پێیا ئارامی دەبەخشێ بە مێشک و دوورمان دەخات لە ڕووی دەروونی و قەلەقی و سترێسی. پاش هیلاککردنی ماسولکە، خۆراکی تایبەت و گرنگ پێویستن وەک پڕۆتین، کاربۆهیدرات، ئاو، چەوری، کانزا، ڤیتامین. هەندێک کات خواردنی ئەم جۆرە خۆراکانە ڕێژەی پێویست بۆ لەش دابین ناکات، بۆیە یاریزانان پەنا دەبەنە بەر بەکارهێنانی پاودەر و حەب وەک جێگرەوەیەک بۆ خۆراکەکان. زۆر لە یاریزانەکان بەداخەوە دەرزی هۆرمۆن بەکارئەهێنن کە ئەمە بۆی کە بە ماوەیەکی کورت لەشولاریان بە شێوازێکی جوانتر دەرکەوێت و عەزەڵەکانیان دەرکەوێت هیوادارم ئەو کەسانە ئەم جۆرە دەرزیە هۆرمۆنانە بەکارنێنن چونکە زەرەری زۆرە بۆ جەستە یەکێک لە زەرەرەکانی کە زۆر مەترسیدارە ئەوەیە کە خەلایی سەڕەتان نەخۆشی شێرپەنجە زۆر دەکات لە جەستەی ئەو کەسەیە و لیمفەکانی تووشی هەوکردن ئەکات و لەوەچێت چەند زەرەرێکی تریش بە کەسەکە بگەیەنێت کە ئەو کەسە خۆی شارەزایەکی تەواوی لەسەر ئەو شتە نەبێت. بنچینەی یاری لەشجوانی بریتییە لە ئەنجامدانی یاری و خواردنی خۆراک. زۆر کەس یاری لەشجوانی دەکەن بە سەربەخۆیی خۆیان ئەنجامی دەدەن بێ گوێدانە ڕێنمایی، لە کاتێکدا دەبێ بە پێی ڕێنمایی ڕاهێنەری تایبەت و لە ژێر ڕێنمایی تەندروستی بکرێت. پێویستە سیستمێکی خۆراکی تایبەت بۆ وەرزشوانانی ئەم جۆرە یارییە دابنرێت. سەرەتا ئەگەر باس لە پڕۆتین بکەم بۆ ئافرەتان هیچ زەرەر و زیانێکی نییە و کاریگەریشی نییە لەسەر هۆڕمۆنی ئافرەت ئەمە دوورە لە ڕاستیەوە خۆم یەکێکم لەوانەی کە پێنج ساڵە پڕۆتینم بە شێوەی powder بەکارهێناوە شەش مانگ جارێکیش check-up م کردۆتەوە و هیچ زەرەر و زیانێکی بە من نەگەیاندووە لەبەرئەوەی زانیاریم هەبووە لەسەری و لەبەرئەوەی متابەعەم کردووە بە باشی پڕۆتینەکانم بەکار هێناوە و ئەو کەسانەی کە ئەیانەوێت پڕۆتین بەکار بێنن خاستەن ئافرەت یانی هەر ئافرەت نەبووە بڵێین بە تەنها بیر لەوە بکاتەوە کە پڕۆتین زەرەر و زیانی پێ ئەگەیەنێ و پیاویشمان هەبووە وتوێتی بەکاری ناهێنم بەڵام زیاترینی ئافرەت لەم جۆری پڕۆتینی powder انە ترساون و وایان زانیوە کە هۆرمۆنیان تێک ئەیا ئەمە هیچ ڕاست نییە و سەبارەت بە دەرزی هۆرمۆنەوە ئێستا ئێمە زیاتر باسمان لەوە کردووە کە پیاوان زیاتر ئەمە بەکارێن خەریکە ئافرەتانی ژوان لێ بەکاری ئێنن چکە ئەیانەوێت لە مودەیەکی کەمە ماسولکێکی جوان و بیندراویان پێ بەخشێت لەبەر ئەوە من ئەوە بە باش نازانم کە هیچ لە ئافرەتان و لە پیاوان دەرزی هۆرمۆن بەکاربێنن چونکە زەرەری هەیە بۆ جەستەیان. جۆرەکانی لەشجوانی زۆرن ئەوەی کە باوە لە ناو خەڵکا بەڵکە لەگەڵ شرێدە لەگەڵ بوفە ئەمانە زیاترینی پیاوان ئەم جۆرە یاریانە ئەنجام ئەدەن بۆی کە لەشولاری بەشی سەرەوەی جەستەیان زیاتر دەربکەوێ و لە ناو ئافرەتانا fit باوە لەگەڵ skinny ە skinny جۆرە بە شێوازێک ئەکرێت کە بڵێین ماسولکەکانیان هەر گەورە نابن بەڵام بەقوەتە بن و بەهێزە بن ئەمەش بە چەند جۆرە یاریەکی pilates ئەکرێت بۆ نمونە بە وەزنەوە ئەکرێت بە بێ وەزنەوە ئەکرێت ئەم جۆرە shape انە دروست دەکەن و مۆدێلەکانیش لە ئافرەتانە زیاتر bikini model fashion model مان هەیە bodybuilding full development مان هەیە و لە پیاوانیشا fashion model مان هەیە و bodybuilding مان هەیە و جیاوازی لە بەینی بڵێین. ڕەشاقە و لەشجوانییە بەڵێ جیاوازی هەیە. ڕەشاقە بۆ ئەوانەیە کە کێشێکی زۆر زۆریان هەیە، ئێستا گەر من ئەگەر کێش یاریزانێک بێتە بەردەمم کێشێکی زۆری هەبێ ناتوانم جارێ یاری لەشجوانی پێ بکەم و ماسولکەکانی دەرکەوێنم یانی دەربخەم و بمەوێت کە لەش و لارێکی جوانی هەبێ ئەبێ سەرەتا ڕەشاقە بکا کە کێشێکی باشی دابەزان ئەو کاتە توانێ یاری لەشجوانی بکات. هاژە یاریزانی لەشجوانییە و دەڵێت ماوەی سێ ساڵە ئەم یارییە ئەنجام دەدەم. وەکو یاریزانێکی لەشجوانی بۆ ماوەی سێ ساڵە بەردەوامم لەم یاریە و ئیسفادەیەکی زۆر زۆرم لێ کردووە هەم لە ڕووی جەستە هەم لە ڕووی تواناوە زۆریشم پێ باشە کە هەموو ئافرەتێک هەموو کچێک بێت ڕاضە بکات بە تایبەتی لە gym ەکانە چکە gym ەکان کە تێکە تۆ ئەچیتە ناوی یاری ئەەکەی زیاتر motivate ە بی وەکوی کە تۆ لە ماڵەوە یاری بکەی ئەمە باشترە بۆ هەموو کچێک زۆر کەسمان هەیە ئەسڵەن ئیش و کاری نییە هەر لە ماڵەوەیە دانیشتووە ینی کاتێکی زۆر زۆری هەیە کە بەوەی کە بێتە ناو gym ەکانەوە یاری بکات هەم لە ڕووی جسمەوە جسمێکی زۆر زۆر جوانیە بێت بەتوانا بێت زیاتر مەودای بیرکردنەوەشی زیاتر ئەبێت لەوەی کە بڕوا بۆ ئیشێکی تر و شتێکی تر بکات تێڕوانینی من لەسەر ئەم یاریە ئێمە لە کۆمەڵگای ئێمە بەڕاستی زۆربەی خەڵکەکان وازانن کە بچی ئاسن بکەیت جسمێکی گەورە بۆ دروستە بێت و وەکو کوڕت لێ وەکو پیاوت لێت بەڵام خۆی وانیە لە ڕاستیا ڕاستە جیسمێکی جوان و توند هەبێت جیسمێکی perfect هەبێت لە هەموو ڕوویەکەوە بەڵام لە کۆمەڵگای ئێمە تا ئێستا باوەڕ بەو شتە ناکەن یەکێک لەوانە خۆمم کە یاریەکەم زۆربەی کات ئەم قسەیەم پێڵێن ئەڵێن تۆ زەعیفی یاریت ناوێ یان پێم ئەڵێن نا جیسمت با نەبێت با عەزەڵە و جیسمەک با گەورە نەبێ هەموو muscle ەکانت گەورە بێ ئەی بە پیاو ئەم قسانە زۆر زۆر ئەکرێ بەڵام خۆی نەهاتوونەتەتە ناو gym ەکان و نەهاتوون بزانن یاری چۆناییە بۆیە زۆربەی کچەکانمان لەوە تێنەگەیشتوون کاتێک کە یەنە ناو gym ەکەش یەکسەر پرسیاری ئەوە ئەکەن ئەڵێ جیسمم وای لێ نایە عەزەڵەم بۆ دروست نابێ نابمە پیاو بەڕاستی ئەمە خۆی غەڵەتە وانیە پەیامیشم بۆ هەموو ئەو کچانە هەیە کە بێن دەستکەن بە ڕیازە لە هەمان کاتە هەم تێگەن ڕیازە بۆچی باشە و هەم ئەوەش نییە کە ئەوان بیرەکەن و بڵێن ئاسن بەس بۆ جیسم گەورە بوون و وەکو پیاو لێ بێت بەڕاستی. جاران بەهۆی سروشتی کۆمەڵگەوە کە ئافرەتان ڕێی ئەوەیان پێ نەدرابوو کە بێنە هۆڵەکان و گرنگی بە لەشولاری خۆیان بدەن، بەڵام خۆشبەختانە لەم دوو سێ ساڵەی دواییدا کە ئافرەتان گرنگییەکی زۆر ئەدەن بە لەشولاریان و لەلایەنی تەندروستیەکەشەوە ئافرەتمان هەیە ڕووی کردۆتە هۆڵەکان، ئێستا لە هۆڵەکەی ئێمەیا جۆرەکان زۆرن ئەوانەی کە بۆ تەندروستی خۆیان هاتوون لە بە ڕاوێژی دکتۆر هاتوونەتە هۆڵەکان و پێیان وتراوە کە کێشیان دابەزێنن لەبەرئەوەی کێشیان چەند هۆکارێکی بڵێین زیانێکیان گەیاندووە بە لەشی کەسەکە بۆیە لەوەی کە دکتۆر ڕاوێژی پێکردووە ئینجا بیری لەوە کردوێتەوە کە بێت وەرزش هەڵبژێرێت و بە وەرزشکردن و چەند جۆرە یارییەک کێشی خۆی دابەزێنێ.